آیا داواکاری پناهێنانەکەت بۆ دواهەمین جار ڕەتکراوەتەوە؟ نواز خزمەتگوزاری ڕاوێژکاری و زانیاری پێدانی هەیە بۆ تۆ کە داواکاری پەناهێنانەکەت وەرنەگیراوە. وەڵامی ڕەتکردنەوەی دواجاری مانای ئەوەیە کە هەم UDI و هەم UNE ڕایان لەسەر ئەوە داوە کە تۆ ناتوانی لە نروێژ بمێنیتەوە. بە شێوەیەکی گشتی، ماوەی 3 هەفتە کاتت پێدرێت کە ئەم وڵاتە بەجێ بهێڵیت. دوای ئەو ماوەیە، بەپێی یاسا مافی ئەوەت نییە لە نروێژ بمێنیتەوە. ئەگەر تۆ خۆت ئەم وڵاتە جێنەهێڵیت، لەوانەیە حکمی دەرکردنت بۆ دەرچێت. لەو ماوە دیاریکراوەدا کە دەرکراویت، ناتوانی سەفەر بکەیت بۆ نروێژ یاخۆت وڵاتانی دیکەی ئەوروپا کە بەشێکن لە وڵاتانی شینگن. ئەم مەسەلەیە ئەتوانێت کاردانەوەی گەورەی هەبێت بۆت ئەگەر تۆ لە نروێژ بنەماڵەت هەیە و ئەتەوێت لەگەڵیان بژیت یان ئەوەی کە ئەتەوێت لە داهاتوودا بگەڕێیتەوە بۆ ئەوروپا. ئەگەر بتەوێت بگەڕێیتەوە بۆ وڵاتەکەی خۆت، ئەتوانی لەم بارەوە یارمەتی وەرگریت. تۆ ئەتوانیت یارمەتی ئابووری وەرگریت بۆ خەرجی سەفەرەکەت و بۆ ماوەی دەستپێکی دوای گەڕانەوەت. کاتی پێویستت پێدرێت بۆ ئەوەی کە خۆت ئامادە بکەیت بۆ گەڕانەوە و پەیوەندی بگریت بە بنەماڵەتەوە یان کەسانی دیکە لە وڵاتەکەتدا. ئەگەر هەڵی ئەسەنگێنیت کە بگەڕێیتەوە، ئەتوانی پەیوەندی بکەیت بە ڕێکخراوەی IOM-ەوە. تۆ ئەتوانی ڕاوێژکاری و زانیاری پێویست وەربگری لێیان بێ هیچ هەلومەرجێک. ئەگەر خۆت نەگەڕێیتەوە، مەترسی ئەوە هەیە کە لەلایەن پۆلیسەوە دەستبەسەر بکرێیت و بگەڕێندرێیتەوە بۆ وڵاتەکەت. کەوابێت تۆ خۆت ناتوانیت پلانی پێویست دابڕێژی بۆ سەفەرەکەت و ئەوە پۆلیسە کە بڕیارە دات تۆ کەی بگەڕێیتەوە. بێ هەبوونی ئەقامەی یاسایی لە نروێژدا، ناتوانیت کار بکەیت یان دەرس بخوێنیت و مافەکانی وەرگرتنی یارمەتی تەندروستی و پزیشکیشت زۆر بەرتەسکە بێت. ئەگەر لە دەرەوەی کەمپ ژیان ئەکەیت، دەرفەتی ئەوەت هەیە کە بگەڕێیتەوە بۆ کەمپ و لەوێ بژیت. ئەگەر دواهەمین وەڵامی ڕەتت وەرگرتووە، زۆر گرینگە کە بە زووترین کات زانیاری پێویست وەرگریت لەبارەی دەرفەتەکان و ڕێگاچارەکانی پێشەڕۆژت بۆ ئەوەی کە بتوانیت باشترین ڕێگا هەڵبژێریت بۆ ژیانی داهاتوت و ئەوەی کە چی بکەیت باشترە. ئێمە لە نواز ئەتوانین لەگەڵت دانیشتن بکەین و پێکەوە بچینەوە بەسەر ئەو وەڵامە ڕەتانەی کە دراوە بە داواکاری پەناهێنانەکەت و لەبارەی ڕێگاچارەکانی داهاتوتەوە گفتوگۆ بکەین. ئەگەر ئەتەوێت لە نواز ڕاوێژ وەرگریت، ئەتوانی زانیاری زیاتر لەم بارەوە لە وێبسایتی nuwaz.no ببینیتەوە. خەرجی دروستکردنی ئەم ڤیدیۆیە لەلایەن UDI-ەوە دراوە.